سڵاوی خواتان لێبێ، دەنگم یەت؟ سڵاو لە تۆش. سەرنجێک لەسەر قسەکانی ئەو بەڕێزە، کاتێ ئەڵێ هۆرمۆن تەنها پەیوەندی بە موو یاخود دەنگەوە هەیە، وانە. هۆرمۆن پەیوەندی بە هۆرمۆنی چ ئافرەت چ پیاو، هۆرمۆنی شیردان هەیە، هۆرمۆنی ئیسترۆجین هەیە لە ئافرەتە، یعنی زۆر شتانێکی تر هەن پەیوەندی بە هۆرمۆنەوە هەیە. یعنی تەنها هۆرمۆن نابەسرێتەوە بە دەنگگەڕی لە پیاوە و دەنگ ناسکی لە ئافرەتە کە لە مراحقیا لە دەرەکەوێ، یاخود تەنها چۆن بڵێ ئەو موانەی کە لە جەستەیە. پرسیارێکێک لا کەرۆل لەکەم، لەگەڵ ئەو حاڵەتە یان نە؟ ئەو حاڵەتە وەکو مامۆستاش ئاماژەی پێیە، ئەگەر ئەم کەسە خۆی لە ئەساسەوە هەردوو ڕەگەزەکەی تیا بووبێ و ڕەگەزێکی یانی تیا زاڵ بووبێ، مەفروزە و مافی خۆشێتی خۆی لەسەر ئەو ڕەگەزەیەک لای بکاتەوە کە هەستەکا زیاتر تیایەتی. یانی ئەمن نەبێت بە وەهم و وەکو بڵێی جۆرێک لە یانی چاواشەکردنی خۆی، یانی چۆن بڵێی ڕاستگۆ بێ لەگەڵ خۆیان، چونکە ئەوە جۆرێک یانی هەندێک زۆربەی لیژنەی طبی ئەوە ئەو کەسانی کە خۆیان ئافرەتێکی تاوان یان پیاوێکی تاوان ئەگەڕێنەوە بۆ نەخۆشیێکی دەروونی کاتی ڕەگەزی خۆی پێ قبوڵ ناکرێ، لە لیژنە دانیشێت و قەناعەتی پێکرێت کە ڕەگەزی خۆی قبوڵ بکات. ئەلیسا خان، هۆرمۆن زۆر شت دەگرێتەوە. تۆ. لەگەڵ ڕێزم بۆ قسەکانی ئەم بەڕێزە، من سەرەتا پێم باشە تۆزێک بخوێنێتەوە لەسەر ئەم بابەتە، دواتر بێ لەسەر بابەتی هۆرمۆن قسە بکاتن. هۆرمۆن هەر وەکو ئاماژەم پێدا کە تەئسیری لەسەر موو دەبێ لەسەر دەمێ، واتە پێکهاتەی جەستەکەت نەک لە هەستت. من باسم کرد وتت گوتم دەنگ دەگۆڕدرێ، موو لە جەستەت دێ، بەلام بە هیچ شێوەیەک هەستەکانت و بیرکردنەوەکانت ناگۆڕدرێ، هەر ئەو شتەیە کە چۆن دروست کراوی خوا چۆن دروستی کردوویە. من پێم باش بوو کە سەرەتا جوان گوێ لە قسەکانی من گرتبا و وەکو پێویست بخوێنێتەوە لەسەر هۆرمۆن دواتر باسی لەسەر بکا. بابەتی دەروونناسیش قسەکەی زۆر ڕاستە، چونکە دەروونناس ئێمە فکر دەکەین دەروونناس تەنیا کە بە کەسێک دەڵێین بچوو سەردانی پزیشکێکی دەروونی بکە، وا فکر دەکات دەبی ئا پێی بڵێی تۆ شێتی، نا ئەمە نییە. دەروونناس ناخت بخوێنێتەوە، بەڵام دەروونناس نەک دەروونناسەکانی کە ئێمە لە کۆمەڵگای ئێمە هەمانە، بە جێگای وەی کە ڕێنمای بکەن و شتەکان وەکو پێویست لە ئیختیار دابنێن و. باشە ئەلیسا خان، تۆ ڕۆژێ لە ڕۆژان لە چاوپێکەوتنێکی دیکەدا دەڵێی من تەواو پیاوم، ئێستا دەڵێی خانمم. ئێستا بۆمان ڕوونکەرەوە، بۆ بینەرانە ڕوونکەرەوە کە گوێیان لە تۆی و تۆ دەبینن. تۆ پیاویت یان خانمی؟ من کچم، هەمیشەش کچ بوومە، چ کات خۆم وەکو پیاو قبوڵ نەبووە، ئەمانەی کە لەسەر شاشە دەردەکەوت، من پێم وتی لە کۆمەڵگایەکی کۆمەڵگایەکدا بووم کە کاتێک من خۆم وەکو کوڕ پێشان ئەدا، کاتێک خۆ من زاتی ئەوەم نەبوو، جوڕئەتی وەم نەبوو کە بڵێم من کێشێکی بەم شێوەیەم هەیە. باش. ئیتر چۆن بتوانم لە کۆمەڵگایەکدا بڵێم کە ڕەگەزی من چییە؟ دکتۆر محەمەد.